هەوری خەفەتە بەفری غەمی داوە بە سەرما، یا سەرسەڕی دووریتە کە لێی کردمە سەرما. گاهێ بە شەرارەی غەم و گاه سەرسەڕی هیجران، خۆشی نەبوو بۆ من نە بە گەرما و نە بە سەرما. کەوتۆتە سەرم ئەشک و غوباری ئەلەمی دڵ، یعنی کە قوڕی میحنەتە کردوومە بە سەرما. گەردەچمەوە ساحیب نییە هیچ مونس و ساحیب، گەردەچمە سەقز ناری سەقەروا لە جگەرما. شاهیدمە حەواسم کەسەکەم چەندە کەساسم، بەخودا نییە غەیرت لە خەیاڵ و لە نەزەرما. هەرچەندە بە جیسمانی کە دوورم لە حوزورت، ڕۆحانیەتت سەبتە لە نێو دیدەی تەڕما. تۆفانی سروشکم چووە سەر جوودی وجودم، کەشتی تەنی نوقم کرد و نە نوح و نە ئەسەرما. لەو ساوە کە تۆ ڕۆیی دڵم ڕۆیی بەدووتا، هێلانەی تەن هەر وەکو مەئوای سەقەرما. بێ فەوجی وەفاکەت کە جەفایە وەرە ئەمشەو، ئەم لەشکری ئاهی منە بێ فەتح و زەفەرما. لەم قەسوەتەدا دانەکەوێ پەردەی زوڵمت، بەرچاوی دڵم بگرێ دەسا بێ بە گوزەرما. ئاوێنەی دڵ ژەنگی قەساوەت ڕوخی پۆشی، خاکستەری دڵسوختەیی بێنە بە سەرما. مەنوارە بە زاهر کە بەبێ قوتم و ڕوتم، ڕوت قوت و خەیاڵت غەزەلی چاکە لە بەرما. سەرمایەی ئەم موڵکی خەیاڵاتە حەریقی، حەیفێ کە تەلەف بوو بە هەدەر چوو بە زەرەرما.